موسڵمانێکی شیعەینە، یادی ئیمامی حوسێن، هەموو ساڵێک ئەو مەحالانە کۆ دەبینەوە لێرە لەبەرەوەی یادەکەی یادەکەی وچی گوتنی بەکار بێنین بەکار بێنین و کە یادەکە یاوە یادەکی گەلە پیرۆزە. ئەوجا حەز دەکەین عالەمەکە هەموو بزانێ بێئەنەو یادی ئیمامی حوسێن یادەکی مێژووە، یادەکی تاریخیە، یادەکی یادەکی کە عالەم ئەوی نەزانیش دا بزانێ بزان ئەو بزان ئەوانە چیان بەسەر هاتیە، ئەوانە چیان کردیە لۆ ئیسلام. ئەوانەش نەبانە لە وەختی خۆی ئەو ئیسلامەتیە ڕۆن نەدەبۆوە. عالەمەکە لە وەختی خۆی زۆر زاڵ بوو لەسەر ئیسلامەتی، ئەوانەش خۆیان فیدا و ئەوە کردیە لۆ ئەوەی ئیسلامەتی. ئیسلامەتی ئەوان نەبانە نەدەگەشتە ئێستا، ئێستاش ئەگەر ئەوانە نەبن ئەو یادە نەبیتن ئەو ئیسلامەتیە بزر دەبی. پێگەی ئیمامی عەلی و ئیمامی حوسێن لە ناو ئاینی ئیسلام چۆنە و ئێوە چۆنی دەبینن؟ وەڵاهی ئەمە بەنسبەت ئێمە ئیشەکەی ئەوەکەی ڕەئیسیمان کە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوانە نەوەی پێغەمبەرینە پێغەمبەری صلی اللە علیە وسلم وەسیەتی کردیە دەلێ ئەمن دوو تشتان لۆ لۆ دێنمەوە لە پشتی مردنی خۆم یەکەم کیتابی خوای قورئانە ئەویدیش ئەویدیش ئەوەی ئەهلی بەیتی یەعنی تەقالیدی ئەهلی بەیتی ئەوی ئەهلی بەیت دەلێ دەبی ئەنگۆ لەسەرەوە بنێ.